فیلمی دیت سنو تیراکی فیلم که لشاخ بفراوی کانی نرویز دست بده کد کد یک سیک بناوی سارا بو جانی خوی راده کد لشوی ده مساوی درده کوید که کسیک یانشتیک بدوای کوتوا با داخوا پیش اوی بگاتا شوینکی خوی لگردیک ده کوید خواره و بریندار ده بید لانزام ده سارا للایان بونوارا نهینکان هرش دکریت سری و با آزار و دمرید للای که تیروا حوت قطابی پزیشکی بو پشوکانی زجن گشده کن بو شاری اکسفیورد لنرویز دوای گشته که درود ریش دگنه کابینه یک لدارستانه کده که خوانکه ویگارده خوشویستی ساره گروپه که چاوری اواده کن ساره دوای خلیسکانه سر بفر بگره تا و کابینه که که تکانیان به یکه و بخوشی بسر ده بن دواتر شویان بسر ده دید کچیک به ناوی لیف ده چه تا دروی کابینه که لمکات ده هز بشته که نامو ده کد لناو تاریکی که ده بمش لیف زور ده ترسی تو ده گره تا و ناو کابینه که هموان اگدار ده که تا و بلام کس باوری پیناکه تو گرینگی بخسکانی نادن لناکه و گشیاری که نهینی لدرگاه که ده داد و دعوی کوپی قاوه ده کد گروپه که به دودلی رگی پیده دن بسیت جوره و دوائی ماوی اک گشتیاره که دست ده کد به گیرانوی میجوی تاریکی اکسفیورد لکاتی زنگی زیانی دوام ده درده که وید هزکی سربازی المانی به سرکردهیتی هیتلر هرشیان کرده سر امناوچه یو داگیریان کرد نازیکان با ماوی 3 سالی تواو سوکایتیان به خلکی ناوچه که دکردو اشکنزیان دادن بالام کاتیک المانیا خریق بوشکست بهینید سربازکان همو کلوپلا به نرخکانی شهرسککیان تعلان کرد بالام حولاتیانی ناوچه که روبارویان بونوا بوسیان بو نازیکان داناو و شماره کی زوریان لکوشتن لکاتک دا باقی رزگار بوان لنیویان دا هیتلر برو شاخکان رایان کرد ولبر اوی هیتیان نگراونتوا خلکی شارکا پیانوایا که همیان به هوی سرمای سخت و مردون بلام لراستی دا کس نازانی تیان بسر هاتوا لگل اوی گشیارک زور بزدی تی روککا دا گیره توا بلام گروپکا تاراده گالتیان بخسکانی دید دواتر گشیارکا کابینکا بزیده هلیتو لنزیک شاخکان سادری کال داد لناکاو گویلدنگ کی ایر دبیت لدره و گشتی عرکت سککی حل دگریتو به هواشی دسیتا دروی سادرکا بو پشکنین بلام لطاوتروکانک دا کسیک بلای داتی دا پریتو قرگی دا برد گشتی عرکت بپلا دگریتا و نو سادرکا بلام بکوژکا بدوی دادیتو به شیوی کی زور ترسنک تواوی دکت بو بیانی ویگارد بریارد داد برواد بو اوی بدوی سارای خوشویسی دا بگرد مال اوایی لگروپکا دکاتو داوا لمارتن دکات بگریتا و خواروی شاخکانو داوا یارمتی بکات اگر روژی دواتر نگرایا و ویگارد دست بگشتکی دکات دواتر چادریک لدوره و دبینید بلام کاتیک دکاتا چادرکا توشی شوک دبید دوائی اوی گشتیارکا لجوره و دبینید کمردو و سکی براو و ریخوالکانی در هاتوا هروها ویگارد شون پی خوینایوی ددوزیتا و دست دکات بشون کوتنی باو هیوایی سارب دوزیتا و بلام دوای اوی هندیک دروات بداخه و دکویتا نو سالیکو به هوش دبید بو ایوارا گروپکا دگرین و کابینکو به ایکا و کاتیک خوش بسر دبن دواتر ایرلند لجر تختکانی زویکا دا بدوای هندیک خوارنوا دگرد لناکاو صندوقی که داری کنو نهینی ددوزی توا و کاتیک صندوقکا دکنوا عمیان توشی شوک دبن که دبینن کلوپلی بنرخو دراوی زیرینی زنگی زیانی دومی تیدایا عمیان بمزور دلخوش دبن و بریار دادن کاتیک ویگارد و سارا دگرین و بو کابینکا گنزینکا لنیوان خویان دابش بکن لدیمنی دهاتو دا کاتی گروپه که بدریجای شو بردوامن لانگیران ایرلانده سیتا دروی کابینه که بو اوی زبلدانیک بینید لرگه دا دروی که زیر لگرفانی دکویتا خواره و دکویتا نو بفرکه و دواتر زومبیه که ترسناک در دکویتو دراوکه حل دگریتا و که همان او زومبیه یا گشتیارکه کشتو بو دواتر کاتی کریس لطوالیتا که دایا زومبیه برو روی دا سیت بمش کریس زور دا ترسیتو هاول داد با همو توانای را بکات بالام لناکاو زوی جیروی دروخیتو دکویتا نو پیسای کوا کریس بخیرای حل سیتو برو کابینکه دروات لکاتک دا هاوار دکات بو یارمتی بالام اوانی تر بوی دنگی میوزیکی برزوا ناتوانن گویانلی بیت دوای چند ساعته کی آزار بخش دوازار هانه گوی لهاوارکی دا بیتو دا سیتا دروا بالام پیش اوی بیدو زیتو کریس بخیرای للاین زومبی کوا دا گیریتو دا بردریت اوانی تر هز بشته کی نامو دکن لتاریکی کدا بویا بدمانسی کوا دسنه دروا بولی کولی نوا و توشی شوک دبن کاتک زانتای سارا دبینن کلناو بفرده کوتو لالای کتر هانا لکوتایی دا کریس لدروی پنزرهی کابینکه دبینید بلام بو شیوینیا کتاوری دکات دردکوید کتنها سری کریس و سری براوا دواتر لیف هواش هواش دا سید بو پشکنینی پنزرکه بلام لناکا زومبی اک شوشکه دشکینه تو بطندیق جی دگرید بلام هانا لدواسات دا قجی لیف دوری تو رزگاری دکات
2000 گروپەکە تێدەگەن کە لەلایەن زۆمبیەکانەوە ڕاودەکرێن. بۆیە دەکەونە ترس و دڵڕاوکەیەکی زۆرەوە و دەست دەکەن بە داخستنی هەموو دەرگا و پەنجەرەکان. هەروەها دەردەکەوێت کە بەدەیان زۆمبی لە دەرەوەی ماڵەکە کۆبوونەتەوە. تەنانەت یەکێک لە زۆمبیەکان لە پەنجەرەوە دەستی دەهێنێتە ژوورەوە و هەوڵی کردنەوەی دەرگاکە ئەدات، بەڵام هانا بە خێرایی لە ناوی دەبات. دواتر ئێرلەند لە کاتی قسەکردن سەرخاڵ دەبێت و لە پەنجەرەکان نزیک دەبێتەوە. لە ناکاو زۆمبیەکان شوشەکە دەشکێنن. ئێرلەند ڕادەکێشنە دەرەوە و بێبەزەییانە ئازاری دەدەن پێش ئەوەی کۆتایی پێبهێنن. ئاوسوار کەسەی کە ماونەتەوە هەموو هەوڵێک دەدەن تاوەکو ئەو شەوە بە زیندووی بمێننەوە. بۆ بەیانی ڕێک دەکەون کە هانا و لیڤ گەڕێنەوە خوارەوەی شاخەکان بۆ ئەوەی داوای یارمەتی بکەن. لە کاتێکدا مارتن و ڕۆی دەمێننەوە بۆ ئەوەی زۆمبیەکان سەرخاڵ بکەن. لەلایەکی تر ڤیگار لە کۆتاییدا بە هۆشخۆی دێتەوە. دواتر مەشەڵێک دادەگرسێنێت و ئەو ئەشکەوتەی کە کەوتووەتە ناوی دەپشکنێت. کاتێک دەگاتە خوڵایی ئەشکەوتەکە ئاڵای نازیەکان دەبینێت. ئەمەش دەری دەخات کە چیرۆکی گەشتیارەکە ڕاست بووە. لە ڕاستیدا زۆمبیەکان نازیەون بووەکانن. هەروەها سەری سەربراوی سارا و چەندین کڵاوی جەنگ و چەندین چەکی جەنگی زیانی دووەم دەدۆزێتەوە. دواتر کاتێک لە ئەشکەوتەکە دێتە دەرەوە ڕوبەڕووی زۆمبیەک دەبێتەوە. خۆشبەختانە هەرزوو کۆتایی پێدەهێنێت، بەڵام پێش ئەوەی هەناسەیەکی ئارام هەڵمژێت زۆمبیەکی تر لەژێر بەفرەکە هەڵدەسێتەوە و هێرش دەکاتە سەری. ڤیگار بە شێوەیەکی سەرسوڕێنەر ئەمیش لە ناو دەبات، بەڵام زۆمبیەکەی یەکەم هەڵدەسێتەوە و بەپەلە بەرەو ڕووی دەڕوات. شارەکە دەبێتە هۆی ئەوەی هەردووکیان بەپەتێکەوە خۆیان بە لێواری بەردێک بگرنەوە، بەڵام خۆشبەختانە جارێکی دیکە ڤیگار سەرکەوتوو دەبێت. لەم کاتەدا هانا و لیڤ بۆ ژیانی خۆیان ڕادەکەن. سەدان زۆمبی بە خێرایی لێیان نزیک دەبنەوە، بۆیە بەبێ ئەوە هیچ بژاردەیەکی تریان هەبێت لە یەکتری زیاد دەبنەوە و بەئاراستەی جیاواز ڕادەکەن. لە کۆتاییدا لیڤ لەلایەن یەکێک لە زۆمبیەکانەوە دەگیرێت و بێهۆش دەبێت. وە کاتێک هێواش هێواش بە ئاگا دێتەوە دەبینێت زۆمبیەکە چێژ لە خواردنی ڕیخۆلەکانی وەردەگرێت. بۆیە وەک دوا هەوڵەکانی بۆ کوشتنی زۆمبیەکان لیڤ ئەو نارنجۆکە دەتەقێنێتەوە کە زۆمبیە سەربازەکە هەڵی گرتووە. بەڵام تەقینەوەکە لە ئەنجامدا سەرنجی سەرکردەی زۆمبی هیتلەر ڕادەکێشێت، بۆیە سەربازەکانی دەنێرێتە نزیک شوێنی ڕووداوەکە. لەلایەکی ترەوە هانا لەسەر دارێک خۆی دەشارێتەوە و دوو لە زۆمبیەکان بەدوای دەگەڕێن. هەر لەو کاتەدا قەلەڕەشێک هانا دەبینێت و دەست دەکات بە دەنگەدەنگێکی زۆر بەرز. بەمەش شوێنەکەی ئاشکرا دەبێت و لە ئەنجامدا یەکێک لە زۆمبیەکان دەست دەکات بە سەرکەوتن بەسەر دارەکەدا. بەڵام خۆشبەختانە هانا بە سەرکەوتوی ڕادەکات. پاشان زۆمبیەکە بەرەو لێوارێک دەبات و سەوەڵەکەی ژێر پێیان دەشکێنێت. ئەمەش دەبێتە هۆی ئەوەی هەردووکیان بکەونە خوارەوە و لەناو بەفرەکەدا گیر بخۆن. دواتر خۆشبەختانە هانا هەڵدەسێتەوە و ئازایانە زۆمبیەکە دەکوژێت. ئێستا دەگەڕینەوە بۆ کابینەکە. ڕۆی و مارتن هەموو هەوڵێک دەدەن بۆ پاراستنی دەرگاکان، بەڵام لە کاتی بەکارهێنانی مۆلۆتۆڤێک بۆ کوشتنی زۆمبیەکان کابینەکە ئاگر دەگرێت. هەوڵ دەدەن داوای یارمەتی بکەن، بەڵام پۆلیسەکان یەکسەر تەلەفۆنەکەیان دادەخەن چونکە باوەڕ بەم چیرۆکە شەیتانەیە ناکەن. دواتر ئەو دوانە لە کابینەکە دەردەچن و دەچنە ژوورێکی بچووکەوە. لەم کاتەدا ڤیگار دەگەڕێتەوە سەر ئۆتۆمبیلە بەفرینەکەی و سەکێکی دۆشکە لەسەر ئۆتۆمبیلەکە دادەنێت کە لە ناو ئەشکەوتەکە دەستی کەوتووە. لەلایەکی ترەوە ڕۆی و مارتن هەموو زۆرە ئامراز و ئامێرێک خۆ دەکەنەوە بۆ ڕوبەڕووبوونەوەی زۆمبیەکان. دواتر هێرش دەکەنە سەر زۆمبیەکان و یەک لە دوای یەک دەیان کوژن. هەروەها ڤیگار بە ئۆتۆمبیلە بەفرینەکەی تەقە لە سەربازە زۆمبیەکان دەکات و هەموویان دەکوژێت. بەڵام دوای کەمێک زۆمبیەکان دووبارە هەڵدەستنەوە و ڤیگار دەگرن و پارچە پارچەی دەکەن. مارتن بە چاوەکانی خۆی هەموو ئەم شتانە دەبینێت. زۆر تووڕە دەبێت و هێرش دەکاتە سەر زۆمبیەکان. وە لە کاتی شەڕکردن هانا دەگاتە ئەوێ، بەڵام مارتن بەهەڵە بە زۆمبی دەزانێت و قورگی دەبڕێت. بەمەش دەستبەجێ دەیکوژێت. مارتن بەهۆی ئەم کارەیەوە وێران دەبێت. بە تووڕەیەکی زۆرەوە دەست دەکات بە کوشتنی یەک بەیەکی زۆمبیەکان، بەڵام لە شەڕەکەدا گاز لە خۆڵی دەگیرێت. مارتن نایەوێت ببێت بە زۆمبی و بچێتە ڕیزی سەربازانی نازیەوە، بۆیە هەرزوو قۆڵی دەبڕێت. دوابەدوای ئەمەش کاپتنی زۆمبی 2000 هیتلەر خۆی نیشان دەدات و ڕوبەڕووی کوڕەکان دەبێتەوە. هەر لەو کاتەی خۆیان ئامادە دەکەن بۆ ئەوەی ڕوبەڕووی ببنەوە، هیتلەر هاوارێکی گەورە دەکات و سوپایەکی زۆمبی لە ژێر بەفرەوە ئازاد دەکات. بە خێرایی ڕۆی تەواو دەکەن و هیتلەر کاژمێرێکی زێڕین لە گریفانی دەردەهێنێت. کاتێک مارتن ئەمە دەبینێت، تێدەگات کە زۆمبیەکان لە ڕاستیدا بە دوای گەنجینە ونبووەکەی خۆیان دەگەڕێن، هەمان ئەو گەنجینەیەی ئێرلەند لەناو کابینەکە دۆزیبیەوە. بۆیە لە هەوڵێکدا بۆ ڕزگارکردنی خۆی مارتن بەپەلا دەگەڕێتەوە بۆ کابینە سوتاوەکە و سندوقەکە دەدۆزێتەوە و دواتر ڕادەستی هیتلەری دەکات. خۆشبەختانە پلانەکە کار دەکات و زۆمبیەکان بەتەنیا بەزەی دەهێڵن. دواتر مارتن لە شاخەکان دێتە خوارەوە و دەچێتە ناو ئۆتۆمبیلەکەیەوە، بەڵام پێش ئەوەی بڕوات دراوێکی زێڕین دەکەوێتە سەر کورسی ئۆتۆمبیلەکە کە مارتن لەناو کابینەکە هەڵی گرت بوو. فیلمەکە بەو شێوەیە کۆتایی دێت کە هیتلەر و سەربازەکانی لە دەرەوەی ئۆتۆمبیلەکە وەستاون و ئامادەن
مارتن بکوژن لێرە داهاتینە کۆتایی فیلمی ئەم جارە داواکارم لەکەم و کورتیمان ببورن و هیوادارم کاتێک خۆشتان لەگەڵ بەسەر برد بێت و دەتوانیت پێشنیاری فیلمەکە بۆ هاوڕێکانت بکەیت و لینکی ڤیدیۆیەکەیان بۆ بنێریت بە هیوایی کاتێک خۆش بۆ هەملێک خواتان لەگەڵ